بەناوی خوا ئازیزانم سڵاوتان لێبێت خۆم بە خۆشحاڵەزانم لە ئەڵلقەیەکی نوێی دەرەوەی یاریگا دێمە لای ئێوە ئازیزان وەگەوەی لە پێشتریش بەڵێنم پێدان بەرنمەیەکی تایبەت لەسەر خولی ئیتالی لەگەڵ هاوڕێم بڕیار تاها سەرنجدەری وەرزشی تایبەتی کەناڵی ئاسمانی پەیام کە وەک شیکردنەوەیەک بۆ تەواوی تیپەکان کە ڕکابەری دەکەن لەسەر خولی ئیتالی بەرنامەیەک بەڕێوەبەرین بۆیە بە پێویستم زانی لە کاتی ئەم وەستانی ئەم یاریانە کە چەند یاریەکی نێودەوڵەتی ئەنجام درا تێیدا ئێمە باسێک لە ئامادەکارەکانی تیپەکانی خولی ئیتالی بکەین کە چەند هەفتەیەکی گرنگ لەو خولە بەڕێوەچوە تا ڕادەیەک ئاستی یانەکان بە دیار کەوتوون بڕیار گیان جارێکتر سپاسی ئامادەبوونەکەم. زۆر سپاس بۆ تۆ دەست خۆش بێت. بڕیار ئەگەر بە گشتی وەکو چۆنۆی لە پرێمەرلیگیش عەینەن پرسیارم دووبارە کردەوانێ بەڵام ڕەنگە لە ئیتالیا پرسیارێکی دەستپێکەکەم جیاوازتر بێ بەوەی کە پرێمەرلیگ پرسیاری ئەوم کرد بەهێزتر و بەهێزترە بێ پرێمەرلیگ بەڵام ئیتالیا لە ڕەخنە و ڕەخنەبازیەوانە ئێستا باسێکی لەوەیە کە خولی ئیتالی بەرەو خولێکی بەهێز و بەرەو خولێکی پڕململانی و ڕکابەریە گەڕێتەوە لەگەڵ ئەوەی یانەیەک تێیدا یعنی مەلیکی مەلیکەکانە تێیدا من بە گشتی لەسەر خولی ئیتالی. دەست خۆش کاک محمد. لە ڕاستیا کە باسی خولی ئیتاڵی ئەکەین بەوەی ڕووداوە زۆرەکانی ماوەی ڕابردوو ناتوانین ئەبێ هەموو بەرنامەیە بگەڕێنەوە بۆ دوو دەیەی ڕابردوو سەرەتای دووهەزارەکان تا 2007 کاتێک کە خولی ئیتاڵی لە قیمەیا بێت و گاتە لوتکە و یانەکانی خولی ئیتاڵی دەست ئەگرن بە بەسەر چامپیۆنز لیگ و بەردەوام دوو یانەیان سێیانەیان لە چوارگۆشەی زێڕینا بێت بەڵام لە دوای 2007 کە زۆرێ لە یانەکان لە تێوە ئەگلێن یان تۆمەتبار ئەکرێن لە کێشەی کالچۆپۆلی کە دەستیان هەبووە لە لە یاریکردن بە ئەنجامەکانەوانێ لێردا تووشی خولەکە تووشی نوشستیەکی زۆرە بێتەوانێ یۆڤانتۆس دابەزێ بۆ خولی پلە دووەکان وای لێ دێ کارگێڕی یانەکانی لەبەر یەک هەڵاوەشێت زۆرێک لە ئەستێرەکان لەو خولە ماڵاواییەکەن کارگێڕەکان ناتوانن ئەم ئەستێرانە وا ڕازی بکەن کە لە یانەکەدا بمێنن لە هەمی خراپترەوە بوو کە لەو سەردەمەدا برلسکۆنی لە بردنەوەی نازناو بۆ یانەکەی بۆ ئیسی میلان تێر ببوو هیچ نازناوێ نەبوو بکە بۆی هەوڵی بۆ بدات و وا بکات ئەم یانەیە جارێکی دیکە دروست بکاتەوانێ ئەوەی کە لەو مەسافەیەدا سوودی لێ وەرگری یانە ئینتەر میلان بوو توانی چەند ساڵێکی خولی ئیتاڵی بەرێتەوە دواتر خولیانە پاڵەکانش بەرێت تا ساڵی 2010 لە دوای 2010 وانێ تا 2014 تا 2015 ئەتوانین پێی بڵێین بە قۆناغی کەوتنی یانە ئیتاڵیەکان واتا قۆناغێک بوو یاریزان بە تەواوەتی ماڵاواییە کە ئەستێرەی تیانە ئەما ڕاهێنەرەکان بە دەگمەن بات نایەتەم خولەوانێ و کارگێڕەکانیش خراپ بوون ئەوەی کە توانی لێرەدا کارێکی باش بکات و شکۆیەک بۆ خولەکە بگێڕێتەوانێ و هەوڵێک بێ بۆی کە خولەکە جارێکی دیکە بگەڕێتەوە سەر سەکۆی نازناوەکان ئەوە بوو کە کۆنتی هاتەوانە یۆڤانتۆس و لەگەڵ مارۆتا و ئەنێلیا کارێکیان کرد یۆڤانتۆسیان جارێکی دیکە دروست کردوانە یەکەمین هەنگاویشیان کە کردیان دروستکردنی یاریگایەکی نوێ بوو کە ئەنێلی ڕاستەخۆ وتی ئێمە لە دوای ئەم یاریگا نوێیە توانین ئابووری یانەکە باشتر بکەین چەند ساڵێ دواتر وتی توانین یاریزانی زۆر ئەستێرە و سۆپەر بکڕین ئەوە بوو کردیشیان لە دوای 2015 وانێ هەوڵەکانی یانەکان بە گشتی بۆ باشکردنی دۆخی خۆیان زۆر باشتر بووە ئەنتەر میلان فرۆشرا بە تۆهێر دواتر تۆهێر فرۆشتیوانێ بە خانەوادەی ژانک دوای ئەیسی میلان سەرتا خەریب و فرۆشێ بە مستەربی دواتر شکستێنا لەو شکستەشە برسکۆنی 70 میلیۆنی خرج کرد لە هێنانی ڕۆمانیۆلی کارلۆس باکا دواتر فرۆشە بە هانگلی هانگلیش نەیتوانی لە هاوینی ئەم ساڵدا پارێزگای لە یانەکە بکات و مایە پوچبوونی هێنا و سندوقی ئیلۆت کە بانقێکی ئەمریکیە لە ئەمریکا دەستی بەسەر یانەکە تا گردووە. هەرچی یانەی ڕۆماشە بە هەمان شێوە هەوڵێکی زۆری داوە کە بۆ ئەوەی بگەڕێتەوانێ واتە ئەم چوار یانەیە بە گشتی و زائیدە ناپۆلی توانیویانە هەنگاوێک زیاتریش وەرزی ڕابردوو لەم سوودیا لەگەڵ کاک بڵند هاوڕێمان قسەمان لەسەر کە لێژ ئاماژەم پێکرد چەند هەنگاوێکیان بڕیوە بەڵام ئەم وەرزە زیاتر لە چەند هەنگاوێکیان بڕیوە و هەنگاوەکانیش بە سەرکردایەتی یۆڤانتۆس ئەچێتە بەرەو پێشوانە و یانەکان بەرەو بوژانەوە و ئاستی باشتر هەنگاوانێن. زۆر باش ئەگەر من بچمە سەر یانەکان و بە گشتی باسی یانەکان بکەین لە ڕۆماوە گەر دەست پێ بکەین پالۆتا ینی گۆڕانکاریی باشی لە ڕۆمایە کردووە بۆی تیپەکە وەرزی ڕابردوو یانی گەشتن بە چوارگۆشەی زێڕین بۆ ڕۆما خۆی دەستکەوتێکی گرنگ و مێژووی بوو بۆ یانەیە کە دەستەبەری کرد بەڵام ئەوەی پرسیارە لەسەر ڕۆماوەیە کە ئەم تیپە ئامانجی دیار نییە ینی تۆ کاتێک دەگەی بە ئاستێک یاگەی بە قۆناغێک ئامانجتە ساڵی داهاتوو باشتر بی نەک پێچەوانەکەی بی. سیاسەتی کارگێڕی ڕۆما ناڕوونە، ئەنجامەکانی ڕۆما لە وەرزی ئەمساڵی خولی ئیتاڵیا بە چاو وەرزی ڕابردوو باش نییە، بۆ؟ هۆکار چییە؟ ئەگەڕێتەوانە سەر تێکچوونی پێکهاتەکەی ڕۆما. ڕۆما لە وەرزی ڕابردوو ئاماژە پێکرد توانی ئاستێکی بەرز پێشکەش کات و چەند دۆخێکیش بەسەر ڕۆمای هاتووە وای کردووە. ئەم یانەیە جێگیر نەبێ وە مێژووی یانەکەش بۆ چەشنە نیە من ساڵی 2009 بوو لە ڕۆژنامەی ستادیۆمان خوێندوانێ بە مانشێتێکی زۆر جوان نووسرا بوو ڕۆما عەترێکی بێبۆنە ناوێکی گەورەی هەیە بەڵام ناتوانێت نازناوەکە بەدەست بێنێت واتە ناتوانێت کێبڕکێ بکات ئەمەش ئەگەڕێتەوە بۆی کە هیچ کاتێک پێکهاتەکەی هێندە تۆکمە نەبوو هێندە ئامادە نەبووە کە نازناو بەدەست بهێنێت ساڵی 2009 سپالێتی ڕوا ڕانێریەت لویس ئێنریکیە زیدمانیەت تا دواتر سپالێتی یەتەوانێ و پێشتر پێشتر کە گارسیا هات پێش سپالێتی، گارسیا توانی لە چەند گرێبەستێکا بتوانێت یانەکە زۆر باش ڕێک بخاتەوانێ هەتا یەکەم وەرز لە دە هەفتەی سەرەتادا توانی سی خاڵ کۆ بکاتەوە هەر دیارەکە باتوانێت دواتر سپالێتی یاتوانێت سپالێتی توانی یانەکە ڕێک بخاتەوانێ زیاتر لەوەی کە گارسیایشی لەسەر کردبوو بەڵام ئێستا خاوەنی باشترین ڕاهێنەرن دی فرانچیسکۆیە عقلێتێکی زۆر باشی هەیە بە تایبەتی کا لەسەر هێرشبردنەکات ئەمەش لە ئاستی خولەکە زەڕبەی لێداوە، لەبەرئەوەی لە خولی ئیتاڵی کارکردن تەنها لەسەر هێرشبردن کیفایەت نییە و ئەبێت کەرەستە و یاریزانی زۆر باشت لەبەردەستا بێت، دی فرانچیسکۆ وەرزی رابردوو توانی لە چامپیۆنزلیگا بە عەقڵیەتی گەورەی خۆی و سوودوەرگرتن لە پلانی هێرشبەری تا نزیکی یاری کۆتایش هەموومان ئەزانین ئەگەر لە یاری چوارگۆشەی زێڕیندا ناوبژیوان هەندێک حاڵەت هەبووە بە دروستتر کاری لەسەر کردە ئێمە ئەوە ئیشی ئێمە نییە بەڵام ئەگەر ڤار هەبووایە ڕەنگە بەو جۆرە نەبوایە ڕۆما لەگەڵ ریال مەدریدا لە یاری کۆتایی بوایە. لە یاری شاختاردا دی فرانچیسکۆ توانی لە تایمی دووەمدا لەناو یاریگای خۆیدا ئەقڵیەتی ئەوە بخوێنێتەوە کە بەرگریکارەکانی شاختار دائەبەزن دێنە پێشتر بۆیە بە تۆپی بەرز سترۆدمان تۆپێک گەڵای بۆ دیزیگۆ گۆڵی پێکات دواتر ئەم ڕاهێنەرە تاکتیکیە لەناو بەرشەلۆنە چوار و دووە دۆ شکست دێنێ بەڵام ئەگەڕێتەوە ناو یاریگای خۆیان چوار و یەک شکست دێنێ ئەگەڕێتەوە لەناو یاریگای خۆیان سێ و هیچ ئەیباتەوانێ و بە پلانێکی تەواو هێرشبەری یاریەکە کە ئەمە پێشتر لە یانەیە ئیتاڵیەکان و ڕۆما بە تایبەتی تر ئەم شتە تۆزێ دەگمەن بووە دواتر لەناو لەناو لێڤەرپوڵدا پێنج و دوو شکست دێنێ دێتەوە لەناو یاریگای خۆیان چوار و دوو ئەیباتەوە واتە ئێستا ئەم یانەیە خاوەنی ڕاهێنەرێکی زۆر باشە بەڵام مێرکاتۆی هاوینەی ئەمساڵ گورزێکی کوشندەی لەم یانەیەیە یانەی ڕۆما نەی ئەویست دەستبەرداری ئەم یاریزانانە بێت چ ئەلیسۆن چ سترۆدمان چ نایگۆلان بەڵام لە لێدوانەکانی خۆیان ئەم یاریزانانە ئەڵێ ئێمە خۆمان داوای ڕۆشتنمان کردووە سترۆدمان ویستی بڕواتوانێ لە فەرەنسا لەگەڵ گارسیا هین بکا یاری بکات نایگۆلان حەزی بە لای سپالێتی بوو ئەلیسۆنیش حەزی دەکرد تەجروبەیەکی دیکە لە خولی ئینگلیزی تاقی بکاتەوانێ ئەمانە وای کردووە کە ئێستا بەڵام ئەمانە هۆکار نەبوون بۆی کە ئەم بڕیارەی کەم یاریزانیان بۆی کە یانەکە گرێبەستێکی گەورەتری ناکرد ینی ئامادەکاری ئەمە لە وەرزەکانی ڕابردووش بیرمان بێ ڕۆما بەردەوام ئەستێرەکانی فرۆشت یانی یەکێک لاونەش محەممەد سەڵاح بوو کە هۆکار بوو بۆی لیڤەرپوڵی بە یاری کۆتایی گەیاند لە وەرزی ڕابردوو. بە دڵنیایەوە ئەنێ ڕۆما هاوشێوەی یانەکانی دیکە نەیتوانی پارێزگاری تەواو لە ئەستێرەکانی بکا لەبەر ئەوەی دۆخی یانەکە ڕوون نییە وەکو واتە کێبڕکێ ئەرسیناڵی لەسەر چییە؟ وەرزەکانی ڕابردووتر دەرەکەوێت زۆر سەر ڕۆما. ڕاستە ئێستا ئەنتەر میلان ئەتوانێت پارێزگاری لە ئیکاردی بکات لەبەرئەوەی ئەنتەر میلان ئامانجی ئەوەیە ڕۆژێ لە ڕۆژان خولەکە بەدەست بێنێتەوانێ بەڵام ڕۆما ئەم ئامانجەشی نییە و لە ڕابردووشە ئەم ئەزمونە باشەی نەبووە بۆیە یاریزان لەناو ڕۆمایە هەست بەوە ئەکات لە ڕووی نازناوانێک کەمی ئەبێت بۆی کە نازناو بەدەست بێنێ ناچارە بێ یانەکەی بگۆڕێت بەڵام لەگەڵەوەشا ڕۆما گەر سەرنج بین لە مێرکاتۆی ئەمساڵە تا دوایین خولەک نزیک بوو لێی کە ماڵکۆم بگوازێتەوانێ ئەمە دۆخی ڕۆمای لە مێرکاتۆیا تێکدا، لەبەرئەوەی لەگەڵ ماڵکۆما ڕێکەوتبوو. بۆردۆ لە تویتەری خۆی ڕایگەیاند کە ماڵکۆمان فرۆشتووە بە ڕۆما و لە چەند خولەکی داهاتووە بەڕێ ئەکەوێت بۆ شاری ڕۆما. بەڵام لە نیوەی ڕێیا کە تەیارەکە ئەڕواتە بەرشەلۆنە ئەمە دەسەڵاتی ڕۆمای تیا نامێنێت و ڕۆماش لەم حاڵەتەیا تووشی دۆخێکی دەروونی زۆر خراپ بوو لە مێرکاتۆیا دەیانویست قەرەبووی بکەنەوە بەڵام نەیانتوانی. ئێستە دی فرانچیسکۆ لە خولی ئیتاڵی ناتوانێت بەم شێوازە هێرشبەریە هەمووی هەموو یاریەک سێ خاڵ بەدەست بهێنێت و لە هەمان کاتیشدا لە هێڵی ناوەند گرفتی هەیە نیزۆنزی یەکێکە لە لە ئیرتیکازە زۆر باشەکان بەڵام لە ڕووی گرینیتا و حەماسەت و پچڕاندنی تۆپوانێ ئەو یاریزانە نییە کە هاوکاری بەرگریکارەکان بکات دی ڕۆسیە تەمەنی هەڵکشاوە پلیگرینیە یاریزانێک نییە کە لە یانەی هوگڕۆمادا سەرکردایەتی هێڵی ناوەند بکات پاستۆریە لە سەرەتای وەرزەوە هاوت چەند یاری سەرەتا زۆر باش بەڵام دوایی بۆی پێکانەوە واتە لە هێڵی ناوەندا ناتوانن پاڵپشتی هێرشبەرەکان بکەن ناتوانن یارمەتی بەرگریکارەکانیش بدەن، بەڵام لە خولی یانە پاڵەوانەکان وەکو دیزیگۆ خۆشی لە لێدوانێک ئاماژەی پێکرد وتی یانەکان لە خولی یانە پاڵەوانەکانە کە ڕووبەڕووی ئێمە بنەوانێ بە شێوەیەکی کراوەتر یارییەکەن ئەمەش هۆکارە بۆی کە ئێمە بتوانین گۆڵ تۆمار بکەین بەڵام لە خولی ئیتاڵیا وتی ئێمە بەرامبەرەکەمان بە دە یاریزان بە نۆ یاریزان بە هەشت یاریزان بەرگری ئەکات ئەمە وا ئەکات ئێمە لە گۆڵا دوا بکەوین و دواتر ڕەنگە گۆڵیشمان تۆمار کەوابێ بکرێت. ئامانجی ڕۆما دیارە یانی ئەوەی لەسەر ڕۆما وتت تەواو ئەوە دەرەخا کە ڕۆما ئامانجێتی تەنها یەکێک بێت لەو تیپانەی کە بەشداری چامپیۆنزلیگی وەرزی داهاتووەکە نەک ڕکەبەری بکە. بە دڵنیایەوانی لە ئێستاشدا ئەو ئامانجی ئەرەوەیە بگاتە چامپیۆنزلیگی وەرزی لەگەڵ داهاتوو. ئەمساڵ دۆخەکەی ڕەنگە تۆزێ جیاوازیش بێت. ئەگەر بچمە سەر ناپۆلی لە چەند ساڵی ڕابردوو کە کاتێک ماوریسیۆ ساری پۆستی ناپۆلی لەگەڵ بینیتزیشا تیپێکی زۆر باش بوو لە ئیتالیانی بەرەوپێشچوونی چاکی بەخۆوە بینی، دواتر ساری هاو گۆڕانکاری باشتری کرد لەم تیپە، ئێستا ئەو گۆڕانکارییانە بینرێ لەگەڵ ئەنچیلۆتیا لەگەڵ ئەوەی چاوەڕێ دەکرا لە دوای ساریەوانە گۆڕانکاری گەورەتر لە ناپۆلیان نەبینێ بەڵام ئێستا ڕاگە تەنانەت خودی ڕاگەیاندنەکانی تاڵی یاریزانەکانیش باس لەوەکەن کە ناپۆلی لەگەڵ ئەنچلۆتیا بەرەو پێشچوونی زیاتری بەخۆوە بینیوە، لەگەڵ ئەوەی ناپۆلی لە بینیتزەوە تا ئێستا هەرە و ناپۆلیە بە بێ گۆڕانکارەکان تەنانەت ینی هیگۆن یەکێک بوو لە گەورەترین ئەستێرەکانیان ئەم تیپەشی بەجێش بەڵام ناپۆلی هەروەکو خۆی بەردەوام و ماوەتوانێ ئەو بارودۆخی لە ناپۆلیە گوزەرێ بە بڕای تۆ چییە؟ ناپۆلی یەکێک لە بێ چانسیەکانی ئەوەیە کە لەم سەردەمای یۆڤانتۆس تەواو باڵادەستی گرتووە بەسەر خولەکەدا، واتە بوار بە هیچ یانەیەکی دیکە نادات بێتە پێشەوانی بۆ نازناوەکە. ئەمە وای کردووە کە وەرزی رابردوو زۆرترین خاڵ کۆبکاتەوە بەڵام هەر لە پلەی دووەما بێت، واتە ئەم یانەیە تووشی نائومێدییە بێت گەر لەسەر ئەم رکابەریکردنە بەردەوام بێت. ئەم نائومێدیەش هۆکارەکەی بەشێکی زۆر دەگەڕێتەوە بۆ دارایی یانەکە. ئەومان ئەزانین دی لاورێنتس ناتوانێت لە مێرکاتۆیەکە 70 بۆ 80 ملیۆنیش خەرج بکات. ئەمە لە کاتێک ئەو یانانەی کە ئێستا لە ئەوروپا بەشداری چامپیۆنزلیگ ئەکەن و یانی زۆر بەناوبانگن زۆر ئاسایی 150 میلیۆن یانی هەر بە نزیکەی 80 میلیۆنەکەی ئەگەر ناپۆلی خەرجی کاوان لە گواستن یەک یاریزانی شا خەرجیەکەن بۆ ئەمە وای کردووە هەر ڕاهێنەرێک بێتە ناپۆلی گرفتی ئەوەی هەیە ناتوانێت بۆ پێکهاتەکەی یاریزان بەدڵی خۆی بێنێت ئەو یاریزانە بێنێت کە بۆ شێواز و پلانەکەی گونجێ بۆیە ئەبێت ڕاهێنەر خۆی لەگەڵ ئەم یاریزانە نای بگونجێنێت تا ئەوەی ئەم یانەی بەرەو پێش بەرێت بێنیتەز توانی تا قۆناغێک. دواتر کە ساری هات مێژووی بۆ خۆی نووسیەوانێ و کاری زۆر باشی کرد، هەرچەندە بە چەند خاڵێکی لاوازەوانێ ماڵاوایی لە ناپۆلی کرد، شکستی نەهێناوە ساری، بەڵام ساری لە ناپۆلیدا تەنها پشتی بە سیانزە بۆ 14 یاریزانە بەست، لەمە زیاتر نەبوو. زیلنسکی لە تایمی دووەمدا بەشداری کرد لە شوێنی هامسیک و لە هەندێک کاتیش ئەگەر میڵیک پێکانی نەبوایە لە شوێنی دراز مێرتنیز، ئەگەر دیاوارا لە شوێنی جۆرجینۆ یاری کردایە سەر جۆرجینۆش کە کۆڵەکێکی یانەکەی باشمان لە یاد نەچێت ڕۆشتە چێڵسی لەگە ساریە گۆڕانکاریەکانی ساری بەس ئەم نەبووە مەرکەز بە مەرکەزیش بووە یەک بەڵام ئەگە سەرنج بێی ئەنسلۆتی بەوەی کە لە هەر پێنج خولە گەورەکە ئەوروپای ڕاهێنەرایەتی کردو دواجار گەڕاتەوە ئیتاڵیا ئەزمونێکی زۆر گەورە پیا کردووە ئەم ڕاهێنەرە لە ئێستادا بۆ شوێ پاڵی لێ نەیاوەتەوە کە بڵێت من نازناوێکم بەدەست هێناوە لە سەراستی ئەوروپا لە هەر پێنج خولە گەورەکە جێدەستمە بوو ئیتر من تەواو نا ئێستا کاتۆ ناپۆلی پلانەکانی خۆی update کردوەتەوانێ ئەوەی کردووە کە ئێستا مۆرینۆ نایکات ئەم ڕاهێنەرە هاتووە لە لە سەردەمی ناپۆلیدا هەڵەکانی ساری چارەسەرەکات پشت بە زۆرترین یاریزانە بەستێ پێشەوانەی پێچەوانەی ساری ئەبینی ماسکۆمۆڤیچ لە بەرگری باڵی ڕاست بەشداری پێکا کە ئەمە پێشتر یاریزانی دڵی بەرگریە بۆچی لەبەرئەوەی هیسای توانای بەرگریکردنی بەو جۆرە نیە لە یاریە بەهێزەکان ئەگەر یاریزانێکی ماری لە تەنیشت بێت زیلینسکی دەرفەتی زیاتری پێدرێت میڵیک و مێرتنس بە نۆرە یاریان پێکرێت و لە ڕۆگ هەمووشی یاریەکە گرنگتر ینی چەند یاریزانێکی لاوی تریش بە دڵنیایەوە مزگەلۆ ئەبێت کە ئێستا ماریۆ ڕۆیش وەکو ماریۆ بەرگریکاری ڕۆیش لای وەک چەپ بەرگریکار لە حاڵەتی غیابی فەوزی غوڵامە کە کە نزیکە یەک ساڵە بۆی پێکانە دوورکەوتوانێت و تەنانەت ڕۆگیش یاریەکە فابیان ڕۆز بۆتە ئیزافەیەکی زۆر باش و لەگەڵ ئەمەشدا جگە لەمەش ئەنچلۆتی داڕشتەکەی گۆڕی داڕشتە و نەخشە پلانەکەی ساری کە چوار سێ سێ بوو شێوازێکی تەواو هێرشبەری بوو گۆڕی بە چوار چوار دوو بەم دوو هێرشبەرە بەردەوام فشار خاتە سەر بەرگریی کارەکانی بەرامبەر بە چوار یاریزانی نێوی ناوەندە بەردەوام پاڵپشتیان ئەکات ئەمە وای کردو یاریزانەکان ئەم لەسەر ئەم نەخشە پلانە زیاتر پێشکەون ئەیبینی ئینسینی لە سەردەمی ئەنسلۆتیا زیاتر بەرەو پێش چووە کۆلێبالی زیاتر بەرەو پێش چووە، هامسیک ئەیبینی جوڵەی باشترە، ئالان زیاد لە ئەندازە بەرەو پێش چووە، ئەمە وای کردووە یاریزانەکان ڕوئیا و بیرکردنەوەیان لە ئاست یاریکردنیشا باشتر ببێت و لە هەمان کاتیشا ئەنچلۆتی پشت بە دوو پلانە بەستێت، بەر هێرش بردنیش و بەرگریکردنیش، ئەمە جاران ساری بەم شێوەیە نەبوو، لە سەردەمی ساریا ناپۆلی بەس تەنیا لە هێرشبردنا باش بوو، بە کەمترین هێرش گۆڵی لەسەر تۆمارەکا، بە تۆپی بەرز بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکا، بەڵام ئەنچلۆتی ئەگەر سەرنج بەی لە چامپیۆنزلیگیشا بەرامبەر لێڤەرپوڵ و پاریس سان جێرمان لە هەندێک حاڵەتا بەرگرییەکی زۆر چڕی ئەکرد و دواتر فشاری ئەکرد ئەمە لە ساریا نەبوو ئەمە وا ئەکات ئەم یانەیە کەمترین نوقتەی زۆعف با بەدەستەوانێ و باشتر ببینرێت لە یاریگادا. زۆر باش کۆمەڵێک خاڵە باس کرد لە سەرنچیلۆتی کە وەکو خاڵی بەهێز باست کرد بەس پێت وا نییە ینی وەرگرتنی ئەرکی ڕانەرایەتی ناپۆلی لایەن ئەنچیلۆتیەوە خۆ دزینەوە بوو لە بەرپرسیارێتیەکی گەورە لە وەرگرتنی یانەیەکە کە ئامانجی گەورەی هەبێ یانی پێت وایە ناپۆلی و ئامانجە گەورەی هەبێ کە ئەنچیلۆتی بۆی گەڕابێتەوە؟ بە دڵنیایەوانەیە ناپۆلی ئامانجی زۆر گەورە و قورسیشی من پێم وابێ ئەنچلۆتی بەم وەرگرتنە تەحەدایەکی گەورەی ژیانی خۆشی کرد و ئەوانەش کە ڕەخنەی لێگرن لەبەر ئەوەی وەرگرتنی ئەرکی ڕاهێنەرایەتی ناپۆلی بۆ ئەنچلۆتی ئەبێت نازناوی خولی ئیتاڵی بەرێتوانێ ئەگەر نەیباتوانێ هەر ڕەخنەی لێگیرە وەکو شکست سەیرەکرێت بۆیە کەیەت ئەبێت ئەنچلۆتی بیر لەوە کاتوانێ لەگەڵ کیار ئەم ڕکابەرێتییەکە لەگەڵ یۆڤانتۆسایە. بۆیە ڕکابەرێتیەکەی زۆر قورسە من پێم وانیە خۆی دزی بێتوانێت بەڵکو پێم وایە ئەرکێکی زۆر قورسیشی وەرگرتووە لەبەرئەوەی ئەزانین کە ناپۆلی ناتوانێت یاریزانی زۆریش بکڕێت و ئەم کۆمەڵە یاریزانەشی لەبەردەستدایە و لەمە زیاتر نییە. یانی پێت وایە ئەمساڵ ناپۆلی هەر بەردەوام لە ڕکابەریکردن بۆ بردنەوەی نازناوی خولی ئیتالی؟ بە دڵنیایەوانێ ڕکابەری سەرەکی ئەبێت، ڕکابەری سەرەکی یۆڤانتۆس دەبێت بۆ بردنەوەی ئەو نازناوە بەتایبەتی ئەگەر بێت و فەوزی غوڵام کە ئێستا مەشقەکان ئەکاتەوانێ بگەڕێتەوە بە ئاستی پار و پارەوانێ دەرکەوێتەوانێ بە دڵنیایەوانێ دەتوانێت تا نزیکی هەفتەکانی کۆتایی ڕکابەرایەتی ئەگەر بکات. کۆتا پرسیار بکەم لەسەر ناپۆلی پێت وایە ئامانجی ئەم تیپە لە چامپیۆنزلیگ چی بێت؟ لە چامپیۆنزلیگ بڕینی چەند قۆناغێکە لەگەڵ سروشتی دۆخەکەدا مامەڵە ئەکەن لە سەرەتادا توانیان لە لێڤەرپوڵ بەرنەوە لە یاریگای خۆیاندا بوون بە یەکەمی کۆمەڵەکە بەڵام دواتر لە یاریگای پاریسا یەکسان بوون هەر باشتر بوو بەڵام دواتر لە یاریگای خۆیانە ئەو ئەنجامیان بەدەست نێنایوانێ بەرامبەر پاریس بۆیە ئەو مامەڵەی ئێسەی کە لە چامپیۆنزلیگا مامەڵێک ئەگە بگەنە یاری کۆتایی هەوڵێن قۆناغ قۆناغ بیبڕن بەڵام ئامانجێکی ڕوون و ئاشکرایان نییە و گرتنی هەر پلەیەکیش بۆ ناپۆلی نە شکستە نە سەرکەوتنیشە بەڵام سەرکەوتنیان لە قۆناغی کۆمەڵەکانە بە بوونی لێڤەرپوڵ و پاریس سانجێرمان ئەبێتە دەستکەوت بۆ خودی ئەنچلۆتی و بۆ خودی ناپۆلیش. زۆر باشە ئەگەر بچمە سەر ئەنتەرمیلان ئەنتەرمیلان ئەمساڵ لە ئیتالیا وەکو تیپێکی زۆر بەهێز ناوی هێنرا بەڵام سەرەتایەکی خراپی دەست پێکرد دوای ئاستەکەی ئاستی زۆر باش بوو لە خولی ئیتالیا دوایی لە چامپیۆنزلیگ ئەگەرچی وەڵامەکانی درەنگ بوو لە یارەکانە بەڵام وەڵامی باشیە بوو تا دویارەکەی بەرشەلۆنە کە زۆر بە زەلیلی بەرامبەر بەرشەلۆنە دەرکەوت بەرشەلۆنەیە کە غیابی میسیە بوو بەڵام هەمووان باڵادەستی بەرشەلۆنیان بینی کە ئەنتەرمیلان نەیتوانی ئەو هەلە بقۆزێتەوانێ بابزانین ئەنتەرمیلان ئەوەی تۆ باست کردیانی کۆمەڵێک یانەکان کۆمەڵێک حەدەسی خراپیان بەسەرات ئەنتەرمیلان کێشەی کاڵچۆ بۆڵی نەبوو ئەنتەرمیلان پاڵەوانی چامپیۆنزلیگ بوو ئەنتەرمیلان یەک باشترین ڕاهێنەرەکان ڕاهێنەرایەتیان کردووە ئەرتەرمیلان بەردەوام یاریزانی باش و باشتری هێناوەتە ڕیزەکان و تەنانەت نەگەر لە خولی ئیتالی لە خولەکانی تریشەوە یاریزانیانەوە ئەنتەرمیلان یاریزانەکانی لەلایەن یانە گەورەکانی ئەوروپاوە داواکرێن یعنی لە سەرجەم هێڵەکان لە گۆڵچیەوە بیگرە تاگاتەوە هێرشبەر و کاپتن و یعنی لە هیچیان کەم نییە بەڵام فرقەیەکی بێ ئامانجە، فرقەیەکە کە لە کۆتاییا ناگاتە مەبەست. لە ڕاستی ئەنتەرمیلان لە چەند وەرزی ڕابردوودا دوو نەی ئەتوانی لە مێرکاتۆکانە مامەڵێکی زۆر باش بکات ما بینی کۆمەڵی یاریزانە هاتن بیا بیانی و گابی گۆڵۆمانە ئەم یاریزانانە نەبوون کە لە ئەنتەرمیلان بتوانن جێگای خۆیان بکەنەوانێ بەڵام لە دوو مێرکاتۆی ڕابردوودا بە تایبەتی بەڵام ئەم ئەگەر هاوینە ڕاستر بڵێ ئێستا بۆ نمونە ئەگەر ئێمە باسیەوە بکەین کێک لەوانە کۆتینۆ بوو هاتە ئەنتەر میلان لەم نادیە ئەمە یەکێ لە لەم یانەیە گرفتەکان بوو، دەرنەکەوە بەڵێ. ئاخر مەبەستم لەوەیە یعنی کۆڤاسیچ تۆ ئەستێرانەی کە ئەیهێنی ئەو ئەستێرانەی کە لە خولی بەڕازیلیا لە خولەکانی ترەوە هێنی شێوازی دەرفەت پێدانی ئەو تیپە دەورەبینە کە دەرکەوێ یا دەرنەکەوێ ئێمە هەموومان دەزانین کاتێک نیماریش هاو هەمان بارودۆخی گابی گۆڵیە بوو یعنی لە خولی بەڕازیلیشا بەم شێوە ناوی نیمار و بەو شێوە ناوی گابی گۆڵێنە بەڵام نیمار بە کوێ گەیشت و گابی گۆڵ نێردرایەوە بۆ خولی بەڕازیلی. ڕاستە من لە سەرەتاوە ئاماژەم پێکردی لە چەند ساڵی ڕابردووە کێشەی کارگێڕیان هەبوو نیان ئەزانی ئەو گرێبەستانی کە واژۆیەکەن تا چەند سوودی لێ ئەبینن و لەگەڵ ئەوەشدا چەند یاریزانێکە بۆ قوربانی کۆڤاسیچ لە یانەکەی ڕۆ چوە ڕیال مەدرید دواتر گەشایەوانێ کۆتینۆ بە هەمان شێوانێ ئەم هەڵانیان بەسەرا تێپەڕیوە بەڵام لە دوو مێرکاتۆی ڕابردوو ئەومان نەبینێتوانێ توانێتی پارێزگای لە شکرینیار کە توانێتی پارێزگاری لە ئیکاردی بکات لە پریسیچ بکات لە برۆزۆڤیچ بکات لە هاندانۆڤیچ بکات ئەم ڕۆحێتی بۆ دروست بۆ توانێت کە پارێزگاری لە ئەستێرەکانی بکات و یاریزانی دیکەشیان بۆ بێنێت لەم هاوینە گرێبەستی زۆر باشی کردووە ئاساموا لە باڵی چەپ ڤێرسالیکۆ لە باڵی ڕاست لە هێڵی نایگۆلان لە ناوەند لە باڵەکانە پۆلیتان ڕاستە ڕەنگە پۆلیتان تا ئێستا بۆ جۆرە دەرنەکەوتی بێ ڤیچینۆ لەسەر ئاستی تاک ئەنتەرمیلان یانێکی زۆر باشە بەڵام بە کۆی دەستە جەمعی بۆ جۆرە دەرناکەوێت یان لەبەر ئەوەی ئەم کۆمەڵ یاریزانە پێویستیان بە ئەزمموی زیاترە پێویستیان بۆی زیاتر بێک و یاری بکەن بەردەوام لە گۆڕانکاریان نزیکەی سێ ساڵە پێریسیچ و برۆزۆڤیچ و برۆزۆڤیچ ئەم وەرزە بە تەواوەتی بووە بە سەرەکی. چوار ساڵە یانی ئەمانە بەیەکەوە یاریەکەن پێش هاتنی سپالێتی سپالێتی لە وەرزی ڕابردووە ڕووی کردووەتە ئەنتەر میلان سپالێتی بەناوبانگە لەوانەیە خۆش لەگەڵمە لەگەڵما کۆک بی ڕاهێنەرێکە توانێت یانەکان ڕێک بخاتەوانێ ڕەنگە نەتوانێت بیگەێنێ بە نازناو بۆیە وەرزی ڕابردوو سپالێتی کارێکی کردو متمانەی لای کارگێڕیانەکە دروست کردووە و ئێستا کارەکەن بۆ ئەوی کە ئەم یانەیە باشتر ببێت نەگۆ ئێمە بڵێن وەرزی ڕابردوو نەی کردووە ئەم وەرزە برۆزۆڤیچ بە سەرەکی یاری کردووە ئاستێکی زۆر بەرزیەوە توانێتی سوود لە ئەزمونە وەرگێت کە لە مۆندیالا بەشداری کردووە لەگەڵ یاریزانەکانی کرواتیایە. کێشەی لە باڵی ڕاستدا هەیە. پێشتر کاندرێڤا یاری کردو بۆ چەشنە بوو ئەم وەرزش پۆلیتانۆ یاریەکە هەر بۆ چەشنە نییە ڕاستە تا ڕادەی لە هەندە حاڵەدا لە کاندرێڤا باشترە بەڵام لە ڕووی کە یارمەتی بەرگریکارەکان باتوانێت بۆ چەشنە نییە ئەرکی ڤەرزالیکۆ قورسە قورستر یەکە لە یاری بەرشەلۆنە بینیمان کاندرێڤا یاری کات باشترە بۆ حاڵەتی بەرگریەکە پریسچ هەموو یارێک ئاستی جێگیر نەبووە زۆر یاری وا بوو لە ئەنتەرمیلانە ئاستی زۆر باش بووە هەندێک یاری بۆ سێ هەفتە دواتر ئاستی وەک پێویست نەبووە ئەوەی کە ئێستا هەیە لە ئاست سەر ئاستی هێڵی بەرگری زۆر باش بوون شکرینیار میرندا دیڤری ئەتوانێت ئەم سیانە لە داهاتوە ئیشی باشتریان لەسەر بکەن و لەگەڵ ئەوەشدا ئێستا ئەنتەرمیلان پارێزگاری لە یاریزانەکان یەکات و سپالێتیش توانیویەتی ڕۆحێتێک بۆ ئەم یانەیە دروست کاتوانێت خاڵی گرنگیانەوەی کە توانێت جەستەیان دانابەزێت تا دوایین خولەک ئەتوانن بجەنگن بەرامبەر ئەی سی میلان لە خولەکی نەوەدا بە مەهارێکی بەبێ تۆپ ئیکاردی توانێت گۆڵەکە تۆمار بکات بەرامبەر بەرشەلۆنە لە خولەکانی کۆتایە گۆڵێکسان بوون تۆمارەکەن بەڵام تاقیکردنەوەی ڕاستی کە لەم وەرزەیان تەرمیلان کردی بەرامبەر بەرشەلۆنە نەبوو حەجمی ڕاستەقینەی ئەنتەرمیلانمان بۆ دەرکەوت ئێشتا نەگەشتوتە سەر ئاستی یانە گەورەکان بەڵام ئەتوانێت بەرامبەر یانێک وەکو توتنهام کە ئەزمموی بەقەدر ئەنتەرمیلانە لە پاڵوانەکەدا بردنەوە تۆمار بکات ئەنتەر میلان لەسەر ڕێڕەوێکی ڕاست دەڕوات، سپالێتی تا ئێستا کاری زۆر باشی بۆ کردووە، بەڵام زیاتری پێویستە بەتایبەتی لە هێڵی ناوەند پێویستی بە یاریزانی مەهاری ترە. زۆر باشە ئەگەر لەسەر ئامانجەکانی ئەنتەر میلان قسە بکەین تۆ باسی ئەو ئیزافانە کرد کە ئەنتەر پێویستێتی بۆی کە گۆڕانکاری بکە ئایا ئەنتەر میلان ئەمساڵ لە خولی ئیتاڵی و هەم لە چامپیۆنزلیگیش کە بەشداری کردووە یعنی چی ئیزافێکی تری پێویستە بۆی کە بیکا لە کاتێکە وەکوی پێشتریش باسم کرد یاریزانەکانی ئەنتەر میلان لە یانە گەورەکانەوە بە ئامانجە گیرێن یانی خۆی پێکاتێکی کام لە خۆشی خۆشت باسیەوە کرد کە بە ئاستی تاک ئەنتەرمیلان فرقێکی زۆر زۆر کاملە. ئەو حاڵەتانەی کە بۆ ئەنتەرمیلان پێویستە و ئیزافە بێ لە داهاتوودا بەشێک ئەکەوێتەوە سەر ڕاهێنەر ئەم یانەیە وەکو ئاماژە و پێکرد منیش ئاماژەم پێکرد لە ڕووی ئاستی تاکەکەسی یاریزانەکانەوانێ ئاستیان زۆر بەرزە بەڵام پێویستیان بۆی متمانەیان بۆ بگەڕێتەوانێ و وەکو یانەیەک کە خۆیان بە ڕکابەر بزان لەسەر یاریەکان لەسەر نازناوەکان بەرامبەر بەرشۆنە ئێمەی کە بینیمان ئاستیان زۆر خراپ بوو و ڕوحیەتی یاریکردنیان زۆر خراپ بوو و بە جۆرێک هاتنە یاریگاوە ترسێکی زۆریان لە بەرشەلۆنە هەبوو بۆ ئەوەی ئەم ترسە نەمێنێت پێویستە راهێنەر کارێ بکات متمانە بۆ ئەم یاریزانانە بگەڕێنێتەوانێ و بە جۆرێک کاریان لەسەر بکات کە ترسیان لە هیچ ڕکابەرێک نەبێت ئەمە ئەکەێتەوە سەر ڕاهێنەر سەر پلان سەر تاکتیک سەر حاڵەتی دەروونی ئەوەی دیکە کامێنێتوانێت باڵی ڕاستێمیانەیە تا ئێستا یاریزانێک نییە بتوانێت لە باڵی ڕاستە مەترسی جدی دروست بکات و بتوانێت بەهۆی مەهارەوانی هێرشەکان چڕکاتەوانێ و تۆپەکان بە ئاسانتر بگەێنێتە ئیکاردی لە باڵی چەپ پریسچ تا ڕادێک لێکتێگەشتێکی باشی لەگەڵ ئیکاردیا هەیە دواتر ئەو یاریزانەی کە لە پشت ئیکاردی و یاریەکات ناوەندی هێرشبەرەکەیە ئەم وەرزە نایگۆلان یاری تیاکات بەڵام نایگۆلان ئەگەر ئێمە سەرنجمان دابێت زیاتر یاریزانێکە بەڕووی بەرگریە سیفاتەکانی زاڵە یاریزانێکی مەهاری نییە بەڵام ئەتوانێت لە دەرەوەی ڕیزدا بە شوت گۆڵ تۆمار بکات بۆیە پێویستە لەم هێڵەشدا کار بکەن ئایا یان خودی ناینگۆلان بێت یان یاریزانێکی دیکە بێت بتوانێت هاوکاری باشتری پلانی هێرشبەری یانەکە بکات ئەگەر نا لەسەر ئاستی هێڵی بەرگریکردن یانەکە هێڵێکی بەرگری تۆکمەی هەیە و سەرجەم یاریزانەکانیش لە خولی ئیتاڵیا ماوەی چەند وەرزێکە یاریەکەن ڤێرسالیکۆ ئەگەر ڕابرد ئەگەر دووەرزی ڕابردوو لە ئەتلەتیکۆ بێت بەڵام پێشتر لە ساسۆلۆ بووە ئاساموا بەردەوام لە یۆڤانتۆس بووە مێرندا چەند وەرزێکە لە ئەنتەرمیلانە شکرینیار و دیڤری هەر لە خولی ئیتاڵی ئەزموونی بەرگریکردنیان وەرگرتووە، بۆیە پێویستە لەسەر ئاستی هێڵی ناوەندی هێرشبەری و هێرشبردن گۆڕانکاری دیکە بکەن. زۆر باش. یەکێک تر لە یانەکان کە پێم وایە زۆرترین قسە هەڵەگرێت لەسەری بکەینەوە یۆڤانتۆسە ئەگەر یانی یۆڤانتۆس ئەوەی باست کرد لە دوای ساڵی 2015 گۆڕانکاریانی لە سەرەتای بەرنمەکە باست کرد یۆڤانتۆس باشترین ئیتالیا بۆ بەردەوامی وەکو یەکێک لە باشترین یانەکان لە ئەوروپا ناوی هێنراوە لە دوای ساڵی 2015 بەڵام ئەم تیپە تا ئێستا بە ئامانجەکەی نەگەیشتووە وابزانین من بۆ دەست پێ بکەم یعنی یۆڤانتۆس لە ماوەی ڕابردوو باشترین ئاستی پێشکەشکردووە تەنانەت لە چامپیۆنز لیگەکانە دووجار بەرامبەر گەورە زلێزەکانی بەرشلۆنە و ڕیاڵ مەدرید لە کاتی قیمانە ڕوبەڕویان بۆ تاوانێ و گێمێک ئاستی باش بۆ بەڵام دواتر نازناوەکەی لەدەستداوە بەڵام گۆڕانکاری ئەمساڵ یۆڤانتۆس جیاواز بوو بە هێنانی کریستیانۆ ڕۆناڵدۆ بۆ پێگاتەکەی لە هەمان کاتا پارێزگاریکردن لە تەواوی یاریزانەکانی بەڵام پرسیارەکەی من لێرەدا ئەوەیە ئایا یۆڤانتۆس متمانی تەواوی بە ئەلیگری هەیە لە چەند ساڵی ڕابردووی ئەزمموی چمپیۆنز لیگی و لە هەمان کادا پێی وایە بە تەنها کڕینی ڕۆناڵدۆ بە ئامانجە گەورەکەیەگە کارگێڕی یۆڤانتۆس بە متمانەوانی ئەلێگریان داناوە چاویان لەوە نەبوو لە چەند وەرزی ڕابردوو یانە پاڵەوانەکانە بەهۆی هەڵەکانی ئەلێگریوانێ نازناوەکەیان لەدەستداوە. بەڵام بردنی یەک لە دوایەکی خولی ئیتاڵی وای کردووە کە ئەم یانەیە جورئەتی ئەوەی نەبێ ئەم ڕاهێنەرە دوور خاتەوانێ بۆ هەمیشە ترسیان لەوە هەبووە لە دوای ئەم ڕاهێنەرێکی دیکە بێت نەک ئامانجی چامپیۆنزلیگ بەڵکو کالچۆشیان لێ بکاتە ئامانجێک کە لە پێناوی تێبکۆشنەوانێ بۆیە ئەلێگری بە بردنەوەی نازناوی کالچۆ بەردەوام پێگەی خۆی لە یۆڤانتۆسا قایم کردووە بەڵام ئەم وەرزە جیاوازە یۆڤانتۆس تەنها کرینی کڕێنی کریسیانۆ ڕۆناڵدۆ نییە ئەگەر سەرنج بەیت چەند یاریزانێک هێشتۆتەوانێ دۆگلاس کۆستا و دیبالا و کلینی ئەمانە هەمی پارێزگاری لێکردووە سەرەڕای ئەمانەش جواو کانسێلۆ کە بە بڕوای من یەکێکە لە باشترین ئەگە باشترین نەبێت یەکێکە لە سێ باشترین بەرگریکاری باڵی ڕاستی جیهان توانیوێتی لە دەست ئەنتەرمیلانی بفڕێنێت کە ئەنتەرمیلان هیچ گرێبەستەکەی لە خواستنەوەێ بۆ بکات هەمیشەی کە بۆ ماوەی شەش مانگ وەرزی ڕابردوو لە ئەنتەرمیلانە یاری کرد ئاستێکی زۆر بەرزیە بوو دواتریش ئیمری جانی هێناوە، ئیمری جانیش بە هەمان شێوە لە لێڤەرپوڵ ئاستێکی زۆر باشی هەبووە، ئیزافەیەکی زۆر باشی بۆ هێڵی ناوەند. بێنتاکۆر بۆ هۆی بەشداریکردنی لە مۆندیالەوانی ئەزموونێکی زۆر باشی لەم چەند یاریی ڕابردووشدا کە بە سەرەکی یاری کردووە ئاستی زۆر باش بووە. مانزۆکیجی هەیە، یەکێکە لە هێرشبەرەکانی سەری ڕم کە هەم تاکتیکین هەم گۆڵکارترین دەگمەنە ئەمە لە هەر یانەیەکی ترا زۆر دەگمەنە بەتایبەتی لەم سەردەمەی ئێستا دنیا تۆی پێیا کە هێرشبەری سەرەڕم زۆر کەم بووەتەوانێ و زائیدەن کڕینی کریستیانۆ ڕۆناڵدۆ هەم بۆ خولی ئیتاڵی هەم بۆ یۆڤانتۆس گەورەترین دەستکەوتە و گەورەترین هەنگاویشە کە یانەکەش و خولەکەش ناوێتی چ لەسەر ئاستی ئیعلامی چ لە ڕووی ئاستی بەرزبوونەوەی یانەکە و ئاستی خولەکەش بەرز بووەتەوانێ بۆیە ئێستە یۆڤانتۆس جگە لە نازناوی یانە پاڵەوانەکان بردنەوەی ئەم نازناوە هیچ شتێکی دیکە ئامانجی نییە و و لەگەڵ لەدەستدانیشیدا وا پێویست دەکات ئەگەر ئەم وەرزە بەدەستی نەهێنا ڕاستەخۆ ئەلێگری بەبێ هیچ دوودڵێک دووربخرێتەوانێ. زۆر باش ئەگەر بە دەقیقی بچمە سەر شکستی یاری مانچستەر یونایتد لەبەرەوەی یۆڤانتۆس باست لەوە کرد ئێمە یۆڤانتۆس لەسەر خولی ئیتاڵی هەرچ قسێکی لەسەر بکە یعنی بێ ئیسفادەیە. باش ئەگەر بچمە سەر شکستەکەی مانچستەر یونایتد ئەم شکستە پێت وایە کارگێڕی یۆڤانتۆس هەڵوێستە لەسەر ئەلیگری وەرگرن یاخود ئەوەتا ئەمساڵ تەداخولی کارەکان نەکەن بۆی کە یۆڤانتۆس پاڵەوانی چامپیۆنزلیگ بێت لەبەروی ئەزانین کە ئەمساڵ زۆربەی زۆری تیپەکانی درکیان بۆ کردووە کە ئەمساڵ یۆڤانتۆس بەهێزترین پاڵێوراوە بۆ بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ ینی پێ دوایە ئەلیگری بەم شێوە بتوانێ کارەکانی لێوڤیا بۆ بچێتە سەر تا کۆتایی وەرز پێم وابێ کارگێڕی یۆڤانتۆس لەسەری وەستن لەبەرەوەی ئەگەر یۆڤانتۆس ئەم یاریە شکست بێنێت چەند یاریێک لەو دواتوانێت بردنەوە بەدەست بێنێتوانێ و ئەلێگری متمانەی بۆ گەڕێتەوانێ واتە تاقیکردنەوەی قورسەکانی ئەلێگری یەک بە دوای یەک نییە بۆی ئەگەر بێت و لە قۆناغی کۆمەڵەکانە بەڕێژێکی زۆر سەرکەوتووە لە قۆناغەکانی دیکەشا شانزە بێ 32 بێ هەش بێ دەگەر شکست بێنێ ڕاستە خۆ تەواویتە خۆ هەم یانەکە ماڵەوەیەکە هەم دوورخستنەوەی دەگری بە شێوەیەکی زۆر ڕوونە بێتەوانێ و بە شێوەیەکی زۆر نزیکە بێتەوانێ بۆیە لە ئێستادا کارگێڕی یۆڤانتۆس لەسەری وەستێ تا کۆتایی وەرز کۆتایی وەرز کێ بۆ یۆڤانتۆس ئەو کاتێک کە لە چامپیۆنزلیگ ماڵاوای یەکەن یان بەدەستی ئێنن بۆیە مانەوەی ئەلێگری پەیوەستە بەو ئەنجامانەوە کە لە داهاتوودا لە چامپیۆنزلیگ بەدەستی ئێنێت، بەڵام بە بڕوای من بەو شێوازە یاریکردنەی بەرامبەر مانچستەر یونایتد لە ناو خاکی تۆرینۆدا کردی، ئەستەمە یۆڤانتۆس بتوانێت نازناوەکە بەدەست بێنێت. لەبەرئەوەی ڕاستە یۆڤانتۆس ئێستا ڕکابەرێکی زۆر باشە، بەڵام یانەی دیکەش هەیە بەتایبەتی لێڤەرپوڵ، بەرشەلۆنە، پاریس سانجێرمان، مانچستەر ستی. ئەمانە دۆخیان زۆر باشە. لێڤەرپوڵ بەهۆی ئەزموونی وەرزی ڕابردووانێ. سەر لێڤەرپوڵ و پاریس سانجێرمان لە ئەگەران یەکێکیان لە ڕکابەرەکە بچنە دەرەوە. هەر کوامێکیان سەرکەون ئەگەریان هەیە بتوانن گرفت بۆ ئەلێگری دروست بکەن. لە ڕاستیدا پێت بڵێم ئەگەر ئەلێگری بتوانێت بەرامبەر مانچستەر ستی، لێڤەرپوڵ، پاریس سانجێرمان، بەرشەلۆنە ئەم چواریانە کۆنتڕۆڵی تۆپ بکات بە شێوەیەک دەربکەوێت کە هیچ ترسێک لە یاریزانەکانە بەدی نەکرێت و خۆشی نەترسێت لەو پلانەی کە ئەیەوێت جێبەجێی کە پلانێکی هێرشبەری بێت لەبەرئەوەی کەرەستەی کە ئێستا لە بەردەست ئەلێگریایە لە ڕووی یاریزانەوانێ ئەبێ پلانەکەی هێرشبەری بێت نابێ یۆڤانتۆس بە بەرگری یاری بکات وا ناخوازێ لەبەر یاریزانی مارەی پێ یاریزانی خێرای پێ یاریزانی گۆڵکاری پێیە ئەگەر بتوانێت بەرامبەران چواریانەیە شێوازی گۆڵکردن یاریزانەکان توانن گۆڵ بکەن هەموو شێوەیە توانن گۆڵ لە لێدانی ڕاستەوخۆ تاگاتەوە لێدانی باشی لێدانی پەنارتی لێدانی سەر لێدا ینی سەرجەم ڕووەکان. ئەتوان هەر لە بەرگرییە تۆپەکان بەرز کەنەوانێ بۆ هێڵی هێرشبردنەوەی کە بینیمان بەرامبەر مانچستەر یونایتد کریستیانۆ گۆڵی پێ تۆمارەکات دیبالا گۆڵی پێ تۆمارەکات هیچ بیانوویەک نییە بۆ ئەلێگری کە لە یاریەکاندا جگە لە پلانی هێرشبەری هیچ پلانێکی دیکە جێبەجێ بکات بە چەشنی یاریکردنی یاری مانچستەر یونایتد کە تا خولەکی 80 باڵادەستی گرتووە بەسەر یاریەکەدا مانچستەر یونایتد لە ڕووی دۆخەوانێ دۆخی باش نییە یاریگای خۆی نییە ئەو یاریزانەی لەبەردەست مۆرینۆدان بەراورد ناکرێت بۆی کە لەبەردەست ئەلێگریدان، بەڵام لە خولەکی هەشتاوە کاتێک ئەم یانەیە پاشەکشەیەکا بۆ نیوەی یاریگای خۆی بوارە دادە مانچستەر یونایتد ئەمە هەڵەی ئەلێگرییە. ئەم هەڵەی ئەلێگری زۆر قورس لەسەر ئەم یانەیە کەوێت ئەبێ ئەم یانەیە لەم قۆناغی کۆمەڵانەیە بیتوانێت لە زۆربەی یاریەکان لە چوار گۆڵ کەمتر تۆمار نەکات چۆن گواردێلا لە مانچستەر کار لەسەرەوە کە وەکو یانەیەکی بەهێز و تۆقێنەر دەرکەوێت هەر یاریک بۆی بگونجێ پێنج گۆڵ شەش گۆڵ تۆمار ڕابردوو ڕیال مەدرید دەیکرد. دەم خۆش. ڕاهێنەری سەرکەوتوو ئەوەیە کە یانەکەی زیاد لە ئەندازە بەرەو پێش بەرێت یاریزانەکانی بەردەوام لە گۆڵکردنێکی زۆر باشا بن کە باڵادەست بوو ئێستا یۆڤانتۆس باڵادەستە پێویستی بەوە نییە لە خاکی خۆیدا یەک بە هیچ دوو بە هیچ یاری بەرێتوانێت من نمونە یاریێکی دیکە وێنە بەرامە فرۆسۆنینی لە خولی ئیتاڵیدا تا خولەکی هێشتا هیچ گۆڵێکی تۆمار نەکردووە لە خولەکی هێشتادا گۆڕانکاریەک ئەکات یاریزانێک لە هێڵی ناوەند دەێنێتە دەرەوانێ مانزۆکی زیاکات گۆڵی بردنەوە ئەکەن لە خولەکی هێشتا و سێدا کە گۆڵەکە تۆمارەکەن ڕاستە خۆ ئەلێگری بەرامبەر فرۆسۆنی یاریەکە ئاین خۆ فرۆسۆنی یانەیەک نییە بتوانێت یۆڤانتۆس بخاتە حاڵەتێکی بەرگری زۆر سەختەوانەیە یانەیەک نییە مەترسی جدی دروست بکات بەڵام بۆ خۆی هەر لەو یاریەدا هێرشبەرێک ئێنێتە دەروانێ و ناوەندە زیاکاتوانێ واتە ئەم ڕاهێنەرە بەرامبەر فرۆسیۆنی ئەقڵێتی بەم چەشنە بێت بە تاکە گۆڵێ بیێ پارێزگاریە تاکە گۆڵە بکات و یاریەکە بەرێتوانێت کە لە خولی ئیتاڵیدا ئەگەر شەش خاڵیش لەدەست بدات هیچ گرنگیەکی ئەوتۆی نییە بۆ یۆڤانتۆس واتای چۆن لە چامپیۆنزلیگا لە قۆناغی 16 لە قۆناغی هێشتا ڕووبەڕووی مانچستەر بێتوانێت کۆنترۆڵی تۆپ بکات و نایەڵێ مانچستەر لە گۆڵەکە نزیک بێتوانێت یۆڤانتۆس لە ماوەی ڕابردوودا لە گواستنەوەکانە بڕێک پارەی زۆری خەرج کردووە ئایا ئەلێگری دەتوانێت سوود لەمە وەربگرێت ئەگەر لە ڕابردوودا کریسیانۆ بەربەست بوێ لە بەردەم یۆڤانتۆسدا و نەیهێشت بێت یۆڤانتۆس بگاتە یاری کۆتایی یان نازناوەکە بەرێتوانێت ئێستا ڕۆناڵدۆ لای خۆیەتی هیچ بیانێک نەماوەتە بۆی ئەلێگری لێرە لێرە پرسیارێ بکەم ینی ئەمە من وەکو سەرنجێکی خۆمێڵێ من حەزەکەم تۆش ینی لەسەر سەرنجەکەی من ڕاوبۆچوونی خۆ بڵێ یاخود هۆکارەکەی بڵێ ڕۆناڵدۆ لە چەند ساڵی ڕابردووە لە ڕیاڵ مەدرید بیانووی لەسەرەکرا کەسێکی ئەنانییە کەسێکە تەنها لە یەک مەنتیقایە یاریەکە بۆ خۆی تەنها هەلەکانی یاریزانەکانی ڕیاڵ مەدرید بۆ خۆی قۆزێتەوە و گۆڵی پێ تۆمارەکرا خۆشت باسی لەوە کرد کە یۆڤانتۆس نەقسەکەی یاخود ڕێگرەکەی ئەوە بووە کە ڕۆناڵدۆ لە چامپیۆنزلیگا لە چەند ساڵی ڕابردووە چەند جارێک ڕێگری یۆڤانتۆسی کردو بۆی کە ئامانجەکەی پێشێ ئێستا یۆڤانتۆس یعنی ڕیاڵ مەدریدی وێران کرد بە هێنانە دەرەوەی ڕۆناڵدۆ بۆ لای خۆی ڕۆناڵدۆ هێناوە بۆ لای خۆی بەشکە نەقسەکەی خۆی پڕکاتەوە کە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگا بەڵام تا ئێستا ئەوەی کە من ئەیبینم ئەمە سەرنجی منە پێم وایە ڕۆناڵدۆ ناچارە بە شێوازی یاریکردنی یوڤی نەگەوەی یۆڤانتۆس کار ئاسانێکی بۆ ڕۆناڵدۆ کردبێت کە ڕۆناڵدۆ و ڕۆناڵدۆی ڕاستەقینە دەرکەوێت لە یۆڤانتۆسە بە دڵنیایەوانێ ئەم شێوازە یاریکردنی ئەلێگری زۆر بە کەمی یارمەتی هێرشبەرەکان ئەیات کە بەرەو پێش بچن کە گۆڵی زۆر تۆمار بکەن کە تۆپی زۆریان لەلا بێت ئەمە وا ئەکا کە کریستیانۆ خۆی لەگەڵ ئەم شێوازەیە بگونجێنێت ئەمە وا ناکا کە یاریزانەکان هاوکاری تاکە یاریزانە بکەن ئەمە یەکێکە لە سیفاتەکانی خولی ئیتاڵی خۆی هەرواشە لە خولی ئیتاڵی قەت یاری بە تاک یاریزان خزمەت ناکرێت لە بەس یاریگادا. ئەوترێت دیبالا و ئەمانە ئێستا بوون ئەیانەوێ قورسایی خۆیان دەرخەن ئەوان ئەنانی ترن تا ڕۆناڵدۆ لەم تیپەیە. من شتێکی وام نەبینیوە کە بۆ کۆی کە مانی و سەڵاح کردیان دیبالا و کریستیانۆ یان دیبالا لەگەڵ یاریزانێکی ترا کردبێتی ڕەنگە لە یارییەکدا لە چەند حاڵەتێکا شتێ ڕوویابێ بەڵام نەبۆتە دیاردەیەک کە زەق بێتەوانێ و کاریگەری لەسەر ئەم یانەیە هەبێت، بەڵام لەسەر شێوازی یاریکردنی کریستیانۆ لە یۆڤانتۆسدا، کریستیانۆ ئێستا خۆی ئەگونجێنێت لەگەڵ شێوازی یاریکردنەکەدا، بینین زۆر کات لە باڵەکان و یاریەکە گۆڵ دروست دەکات بۆ مانزۆکیچ، هەندێک کات پێویست دەکات لە ناوچەی سزادا وەک هێرشبەرێکی سەرەڕم مامەڵە بکات و هەندێکی دیکە لە باڵی ڕاستدا لە یاری مانچستەر یونایتددا بینی گۆڵ دروست دەکات. بۆیە ئەمانەی لێ ئەبینی ئەمە کریستیانۆ خۆی جوڵاکات، خۆی هەوڵێکی زیاترە، لەبەرئەوەی ئەشزانێت لە یۆڤانتۆسدا ئەم حاڵەتەی بۆ ناچێتە سەر، لەبەرئەوەی ئەلێگری بەردەوام لە پلانێکی هێرشبەرییا نییە، بەردەوام بەرگریکاری باڵەکان ئاڕاستە ناکات نزیک بن لە هێڵی سزاوانێ، ڕاستە جواو کانسێلۆ هەندێک جار بۆ خۆی کە بۆ پێی کە لە تازە لە خولی ئیسپانیشەوە هاتووە ئەم حاڵەتی تایە، بەڵام ساندرۆ کەمتر، ساندرۆ زۆر بە کەمی نزیکە بێتەوە لە هێڵی سزا، تا نزیک هێڵی سزا دێت، بەڵام لەوە بەدواوە هاوکاری هێرشبەرەکان ناکا. تۆ بەراوردی کە بە یاری مانچستەر سیتی بەرگریکاری باڵەکان چەندێک ئەچن ناو هێڵی سزاوانێ چەندێک لە هێرشبەرەکە نزیکە بێت و تۆپی لێ وەرەگرێت و وەنتوی لەگەڵ ئاکات و تیپی بەرامبەر بەردەوام باڵەکانی مانچستەر سیتی هێندەی یاریزانەکانی ناو هێرشبەرێکم بۆ خۆیان یانی گۆڵ دروستکەرن بۆ تیپەکە مێندی زۆرترین گۆڵی دروست کردووە واتە هێندە نزیک بۆ لە هێڵی سزاوانێ زۆرترین بە ئاسانی تۆپەکان ئەگاتە هێرشبەرەکان بەڵام ساندرۆ نە نزیک نییە سەرنج بە لە یاریەکەی ئەی سی میلانە کە ساندرۆ تۆپەکە بۆ مانزۆکیچ هەڵەدا لە دووری چەندێکەوە هەڵیەدات واتە ئەمە ئەکرێت و سەر ئاستی تاکەکەس ئەم یاریزانانە خۆیان و ئەزموونی زۆریان من جێدەستی ئەلێگری بەو چەشنە نابینم لە یانەی یۆڤانتۆسدا هێندەی یاریزانەکان کاریگەریان لەسەر ئەنجامی یانەکە هەیە. زۆر باشە ئەگەر کۆتا شت بتەوێت لەسەر یۆڤانتۆس بیڵێی. ئەگەر یۆڤانتۆس ئەم وەرزە نازناوی یانە پاڵەوانەکان لەدەست بدات نەشگاتە یاری کۆتایی ئەوا زۆر بە پێویستی ئەزانم بە زووترین کات ئەلێگری دوور بخرێتەوانێ و ڕاهێنەرێکی وەکو دی فرانچیسکۆ کە ئەقڵێتێکی گەورەی بۆ بردنەوە بۆ پلانی هێرشبەری و بۆ نەمانی ترس لە یانە بەهێزەکانی دیکەی ئەوروپا هەیە پێت وایە دی فرانچیسکۆ توانای بردنەوەی نازناوی چامپیۆنز لیگ هەبێ؟ بەو ڕۆحیەتەی کە بینیمە بۆ ئەقلێتەی بینیمە لە وەرزی ڕابردووی چامپیۆنزلیگ و ئەم وەرزەش لە قۆناخی کۆمەڵەکانە کە توانیویەتی لە هەندێک یاریە پێنج گۆڵ تۆمار بکات کە یانەی ئیتاڵیەکان بە دەگمەن بتوانن شتی وا بکەن واتە ئەم ڕاهێنەرە دەیەوێت لەسەر پلانی هێرشبەری کار ئیشی زۆر باش بکات بەڵام یاریزانی باشی لە ڕۆما بەدەستەوە نییە کە هاوکاری کە لە بەرەی جەنگی زۆندەر و شعراییەمانە ناتوانن هاشێوی دیبارا و دۆگلاس کۆستا بن دۆگلاس کۆستا لە هەر یانێکی دیکەدا بێسە لە بەردەست مانچستەر سیتی و پیپ گواردێلادا بێت هێرشبەرێکە بێت هەموو جیهان سەرسامەکات بەڵام ئەلێگری ئەم ئازادی پێ نابەخشێت بۆیە پێم وابێت دی فرانچیسکۆ ئەتوانێت لە گەڵ یۆڤانتۆسە ئەنجامی زۆر باشتر بێت ئەگەر لە حاڵەتێکا ڕاهێنەر بێت. زۆر باش ئەگەر بچمە سەر میلان ئەوەی کە بەردەوام وەکو فەخری ئیتالیا ناوی هێنرابێ وەکو ئەوی کە شانازیەک بێ کە تەنانەت بێرلسکۆنی لە لێدوانەکانیا و لە لێدوانە ڕۆژنامەوانەکانیا دایم ئەو شانازی بە میلانە بڕی بەڵام میلان وەرزی ڕابردوو متمانەیان بە گاتوزۆ بەخشی، ئەمساڵ چەند گرێبەستێکیان بۆ ئەنجامدا، ئیلیۆت لە بەرژەوەندی میلان بوو لەبەرئەوەی کە یانەکە لە سزادان و لە بەشداری پاڵاوانێتی ئەوروپیەکان بێبەش نەکرا. با من ئەوە بپرسم، میلان ئەو گۆڕانکاریانەی کە کردی لە گواستنەوەکان چی بوو یاخود گاتوزۆ چ واتایەکی بۆ میلان هەیە؟ ئەمەوێت سەرەتا بگەڕێمەوە بۆ مایە پوچبوونی هانگلی کە خێری تیا بوو سندوقی ئیلۆت هات کاتێک ئیلۆت هات و خاوەندارێتی یانەکەی گرتە دەست مۆرکێکی ئیتاڵی کردو بە ڕووی ئەم یانەیەدا یەکەم کاری سەرکەوتوو کە کردی گەڕانەوەی لیوناردۆ بوو لەبەر لیوناردۆ ئەقلێتی لەگەڵ کارگێڕی میلانە زۆر باشە وازانم برینەکانی میلان لە کوێدایە و لە هەمان کاتیشدا کوڕی یانەکە خۆیەتی دواتر گەڕانەوەی پاولۆ ماڵدینی و بە دەرەجەی دووەم کە لەبەری ماڵدینی بۆ بەپێی ئەرکەکەشی و پۆستەکەشی کە بەڕێبەری داهێنانە یاخود پێشنیارکردنە ئەتوانێت لەگەڵ یاریزانەکان هەر بوونی لە ناو مەشقەکانی یانەی میلانە کە سەپەرشتی مەشقەکانەکات لەگەڵ گاتوزۆدا کارێکی زۆر باشەوەی بۆی ئەم یاریزانانە هەست بە بەرپرسیارەتی زیاتر بکەن خاڵی گرنگ لە یانەکەدا ئەوە بوو کە متمانەیان بە گاتوسۆ بەخشیوانێ. یەکێک لە خراپیەکانی چەند وەرزی ڕابردووی ئەسی میلان ئەوە بوو بەردەوام لە ڕاهێنەر گۆڕیندا بوون. هیچ ڕاهێنەرێک بواریان پێ نەئەدا دوو وەرز لەسەر یەک ڕاهێنەر بێت. ئێ خۆ ئەسی میلان پێکهاتەکەی ئەوەنە بەهێز نییە تۆ بەردەوام لە ڕاهێنەر گۆڕینەدا بیت. ئەی پێکهاتەکەی هێندی پڕی نییە لە ئەستێرە. ئەبێ ئەم ڕاهێنەرە هێدی هێدی کاری لەسەر بکات. گاتوزۆ وەرزی ڕابردوو کاون ماوەی سیانزە یاری زۆر باش بوو، ڕاستە دواتر خاوبوونەوەی تێکەوت لەبەرەی ئاساییە ئەیسی میلان ڕەنگە دە یاری زۆر باش بێت و دواتر خاو بێتوانێت لەبەرەی یاریزانەکانی توانای جەستەیان زۆر باش نییە و ئەو یاریزانانە نین. گاتوزۆ توانێتی ڕۆحیت بۆ یانەکە بگێڕێتەوانێ و توانیشێتی وەکو ڕاهێنەرێکی تاکتیکی تا ڕادەیەک کار کات، ناڵێن زۆر سەرکەوتووە بەڵام خراپیش نەبووە. خاڵی بەهێزی ئەم وەرزەی میلان بە گشتی ئەگەڕێتەوە بۆی کە. تاکتیکی مەبەستت لە چییە؟ مەبەستت لە گۆڕینی پلانەکانی شێوازی یاریکردنیەتی بۆ یاخود نمونە چی؟ لە کاتی پێکانەکانا نەخشە پلانەکەی لە چوار سێ سێوە کردووە بە چوار چوار دوو بەڵام نەیهێشت ئاستی یانەکە داببەزێت واتە بە شێوەی مامەڵەی لەگەڵ لەگەڵ ئەم داڕشتەیە یانی لەو کردووە. بڕوای هێسەش لەوەیە بگەڕێ کە گونجاوترین پێکهاتە بۆ میلان بدۆزێتەوە، کۆڵ نایە لەوەی کە یەک ستایلی یاریکردنی خۆی بە هەبێت. دڵنیاییەوانە و عەقڵیەتی لیوناردۆش کە خۆی ڕاهێنەرایەتی کردووە لە ئەیسی میلانیشا کاریگەری لەسەر گاتوزۆ بێت لەبەرئەوەی ئەمان وەکو هاوڕێیەک وان پێشنیار بۆ بۆ گاتوسۆ هەرەکەن بە دڵنیاییەوانە ئەوەی ئەم وەرزە ئەبینرێت عەقڵیەتی ماڵدینی و لیوناردۆش بەسەر یانەکەدا زاڵە بە تایبەتی لە ڕووی ڕۆحیەتیشەوانەیە. کەوابێ بۆیە لە کاتی شکستەکانی شار پاڵپشتی گاتوزۆن بەردەوام هەتا بە ئێستا. دڵنیاییەوانە یانی کە گەورەترین شکست هێنان بەرامبەر ریال بتس بوو کە پێشتریش بەرامبەر ئەتەر میلان لە دەربیدا شکستی هێنا بەڵام لیناردۆ وتی ئێمە گفتوگۆمان لەگەڵ هیچ ڕاهێنەرێکا نەکردو و متمانە بە گاتوزۆ بەخشینەوانێ وەرزی ڕابردوو بگەڕێمەوانە بۆ سەرەوە ئەیسی میلان دە گرێبەستی کرد ئەمە وای کرد یانەکە جۆرێک لە شپرزەی بێسەرۆبەری پیوە دیاری بۆچی ئەم دە گرێبەستە یاریزانە لە خولی ئەڵمانی هەندێکی لە خولی ئیسپانی هەندێکی لە یانەکانی خولی ئیتاڵیوانی هاتبوون بە بەربڵاوی کرد بە جۆرێک لە بەربڵایی تیا بەڵام ئەم وەرزە ئەم یاریزانە تازانەی کە وەرزی ڕابردووی نابین لەگەڵ ئەم هاوینە چەند گرێبەستێکی کرد ئەزموونی زیاتریان پەیا کردبوو توانیان لێکتێگەیشتێکی زیاتریان هەبێت سەرەتای وەرزەوە بوو لە باشترین مانگیش مانگی ڕابردوو بۆ ئیسی میلان کە توانی بۆی ئەو ئەزمونەوە بۆی لاتوی گات و زوانێ مانگی ڕابردوو گەیشتە ئاستێک کە لە پێنج وەرزی ڕابردوو ئەیسی میلان نەگەشت بۆ ئاستە بۆ پلەیەش توانی لە چەند یاریەکە ئاستێکی زۆر باش پێشکەش کات و ڕۆحێتی یاریکردنیشان تا خولەکی نەوە بەردەوام بێت ڕۆمانیۆلی لە خولەکی نەوەدا دوو یاری لەسەر یەک شەش خاڵی بۆ یانەکە بەدەستهێناوە. زۆر باشە ئەگەر بچمە سەر پێگاتەی میلان بەوەی کە ئەمساڵ لای هەمووان ئاشکرا میلان ئامانجی بەشداریکردە لە چامپیۆنز لیگ چەوەی کە لە یۆرۆلیگیش نەبردنی پاڵاوانەتەکە بڕوا ینی ئامانجێکی گەورەی یانەکە نییە بەڵام ئەویش ڕێگەیەکە بۆ گەشتن بە چامپیۆنز لیگ ئەو گرێبەستانی کە میلان ئەنجامی یاون ینی پێت وایە تا چەند گونجاون بۆ میلان ئەگەر بڵین گرێبەستەکان. ڕاستە ینی یاریزان تا ئاستی خۆی وەرنەگرتبێ لەبەر ئێمە هێشتا ئەتوانین بڵێین هەر لە سەرەتای وەرزان نەگەیشتونەتە نیوەی وەرزەکە تا بڵێین ئیتر تاو ئاستی و یاریزانە دەرکەوتوە لە فرقە و لەبەری بێگومان دەزانین کە یاریزانەیە لە تیپێکی گەورەتر تۆ ستایلی یاریکردنی و تیپە جیاوازتر بوو یاخود یاریزانەیە کە لە خولی ئینگلیزی کۆمەڵێک گۆڕانکاری کە لە میلان ڕووی یاوە ئێستش پێکانەکان کە بەرۆکی میلانی گرتووە. ڕێگەچارەی بەردەمی میلان چییە ئامانجی لە وەرزی ئەمساڵا یاخود ئەو یاریزانانە تا چەند دەگەڵ شێوازی یاریکردنی میلان ئاگونجێن؟ هەندێک یاریزان تۆ خۆت ئاماژە پێکرد سەرەتایەتی و پێویستی بە کاتی زیاترە لە ڕووی شێوازەوە تا ئەگونجێت وەکو ئامانج ئامانج ئەیسی میلان گەیشتنە بە چامپیۆنزلیگ ئەگەر گاتوزۆ بتوانێت پلەی چوارەم بەدەست بێنێت و بگەڕێتەوە چامپیۆنزلیگ واتە دەستکەوتێکی گەورەی بەدەستهێناوە پلەی پێنجەم بۆ گاتوزۆ شتێکی ئاساییە ئەتوانێت یانەکە بیڵێتەوانێ واشتوانێت دووری بخات و هەردووکی ئاسیا لەوانە بڵێم یەشتنی ڕەنگە باشتر بێت بەڵام لە دوای پلەی پێنجەم ئەبێ گاتوزۆ دوور خرێتەوانێ سەر ڕێم پێکانانەش ئەوە نزیکەی شەش یاریزانی پێکانیەیە لە گرنگترینیان ڕۆمانیۆلی بۆ ماوەی مانگێ دوورەکەێتوانێ مۆزاکیۆ کە تا ڕادەیەک لە تەنیشت ڕۆمانیۆلیدا لە غیابی کاڵدارادا بۆی پێکانەوەی ژەر توانیبیان ئاستێکی باش پێشکەشکەن هیچ بەرگریکارێکی نەماوەتەوانێ بەڵام ئەگەر هەیە کۆنتی بگەڕێتەوە ئەویش لە یاریزانی دڵی بەرگری نییە ئەویش دڵی بەرگری نییە لە باڵی ڕاستایە و لە هەمان کاتیشا پێکانی لۆکاس بیلیا و بۆنافنتورا هەرچەندە من لە ئاستی ئەم یاریزانانە ڕازی نیم بەڵام دوورکەوتنەوەیان ژمارە یاریزانەکان کەمەکاتەوانێ پێگاتەکە ماندوو ئەکات بۆیە ئەگەر گاتوزۆ توانی پلەی چوارەم بەدەست بێنێت okay سەرکەوتنی بەدەست هێناوە و تەواو پلەی پێنجەم زۆر ئاساییە پلەی شەشەم شکستە بەڵام ئەم یاریزانەی بەردەستی گاتوزۆ بەو چەشنە نین کە ئومێدی گەورەیان لێ هەڵبچنیت بە بڕوای خۆم سێ یاریزان شایستەی ئەم پێگاتەیە سەی ئەیسی میلانە بە دەرەجە یەک ڕۆمانیۆلی دواتر دۆنارۆما دواتر سوسو هەندێک یاریزان هەیە لاوە، کالابریا لاوە رەنگە لە داهاتوو ئاستی باشتر بێت گەر پێکان رێگەی بات، کۆترۆنی یاریزانێکی لاوە و سوودی تا ئێستا بە میلان زۆر گەیاندووە، بەڵام وەک خۆم ئەو یاریزانانەی دیکە ئەوانە ناکەم هاوینە هاتوون ئەوانەی کە لە رابردوودا هاتوون بۆناڤۆنتورا و لۆکاس بیلیا و ئەمانە من پێم وابێت بەو چەشنە نین کە ئومێدیان لەسەر بچنێت پێم وابێت دوورخستنەوەیان زۆر باشترە چەند یاریزانێکی کەم هەیە. گۆڕانکاری بە میلان بکرێت لە گواستنەوەی زستانە؟ ئەوەی کە هەوڵێک هەیە لیوناردۆ هەوڵی جدی ئەیە لە ئێستادا پاکوێتا لە خولی بەڕازیلی گرێبەستەکەی ئەمە گرێبەستێکی لەگەڵ کراوە پێ دوای ئیزافە بێ بۆ میلان بە دڵنیایەوانێ ئێمە ناتوانین لەسەر گرتەیەکی یوتوب قەناعەت بکەین و یان بڕیار بدەین بەڵام بۆ چەند یاریەکە لە خولی بەڕازیلیدا بە کەمێک سەیرم کردوتەوانە ئەم یاریزانە ئەقلێتێکی بەڕازیلی هێڵی ناوەندە بەڵام جیاوازی لەوەی لیۆناردۆ یاریزانێکی ینی لە هەڵبژاردننی هاونیشتیمانی خۆیان قەت هەڵە نییە بە دەگمەن هەڵی کردبێت تەنانەت تیاگۆ سێلڤا کە سەرەتا لە خولی بەڕازیلیەوە چووە خولی پرتوگالی دواتر گەڕێتەوە بۆ بەڕازیلی هەر تیاگۆ سێ هەر لیوناردۆی دروستیەکات و هێنێتوانێ ئەیسی میلان و بۆ تەمەنێکی گەورەی هێنێ هەر خۆشی کردی بە یاریزانە لە ئاز لە سەردەمی ڕاهێنەرایەتی خۆیدا گەشایەوانێ لە ئەیسی میلانە بۆیە پێم وایە بە لیوناردۆ ئەوەی کە هەوڵی داوە لە هێنانی پاکوێتا و ئارۆن ڕامسی ئەگەر بێت ئەم گرێبەستە سەر بگرێ بۆ ئەیسی میلان پێم وایە گرێبەستێکی زێڕین ئەبێت و لە هەمان کات ئێستا ئەیسی میلان پێم وایە پێویستی بە هێرشبەرێکی وەکو جیرۆدە توانای جەستەیی زۆر باش بێت و جوڵەی هەبێت لە یاریگادا فشار بخاتە سەر بەرگریکارەکان. هیگواین کە هاتووە تا ئێستا من بۆ جۆرە پێویستەی وەک وەک پێویستی نازانم بۆ جۆرە سەرکەوتووی نازانم هیگوان یاریزانێکی گەورە بووە بەڵام ئێستای دۆخی ئەیسی میلان ئەخوازێ یاریزانێک بێت تینوی نازناو بێت تینوی ئەوە بێ گۆڵی زیاتر تۆمار بکات و لەگەڵ ئەوەشدا تاکتیکیەن کار کات من ئەبینم لە زۆرێک لە یاریەکانا هیگواین خەمساردانە ئۆسێ سێری بەرگری بەرامبەرەکە کە پاسا دەکەن بەڵام کۆنترۆنی کێتە ناوانێ بەم چەشنە نییە کاستیخۆ کە ئەم وەرزە هاتووە لەم هاوینەیە هاتووە سێکەی بۆ چەشنە نییە. دوای هیگواین کاریگەری ئەو دەستبەرداربوونەی یۆڤانتۆسی یانی دوو وەرز ڕا دوو وەرزی پێشووتر یۆڤانتۆس هەمووان نەزانین بە چ هەوڵێ هیگوێنی کڕی بەڵام ئەم وەرزە چەند بە شێوەیەکی ناشرین دەستبەرداری بوو کاریگەری لەسەر هیگوین دروست کرد. بە دڵنیایەوە خۆشی لە لێدوانێک ئاماژەی گوتی لە دوای کڕینی کریستیانۆم پێیان وتم کە ئیتر ئەو دەرفەتەو پێ نابێت و خۆشم هەستم پێوە کرد کە کریستیانۆ بوونی کریستیانۆ لێڤانتۆسا دەرفەت بە من نابەخشێت و یاری بکەم بۆیە جۆرێ لە ناچاری هاتۆتە ئیسی میلان ئەمە ئەمە فەرقی لەگەڵ ئەو یاریزانەی کە بەخۆی بە حەز هاتۆتە ئیسی میلان بۆیە حەز یاریکردنی کۆترۆنی لە یاریگای بینی لە هیگواین زیاترە جوڵەی کۆترۆنی لە جوڵەی هیگواین باشترە نایاڵێ بەرامبەر بکێتە نێو کەشوای یاریەکەوانێ بۆیە من خۆم پێم وایە هیگواین ئەو سوودە زۆرەی نەبووە و لەگەڵ ئەوەشدا گرێبەستەکەی ئەو نرخە زۆرە نەکەوتووە لەسەر ئیسی میلان بەڵام ڕەنگە بۆ ئەم دۆخەی ئەم وەرزە ئیسی میلان یاریزانێکی گونجاو بێت لەگەڵ بەرەوپێشچوونی ئەیسی میلانە هیگواین نەبێت دووربخرێتەوانێ و ئەو هێرشبەرە نیە چ تەمەنی چ قەناسیەکەی ڕێگە بۆ ئەیسی میلان بدات بەرەو پێش بچێت. زۆر باش کاتی بەرنامەکەم کۆتایی هاتووە من کۆتا قسە و خۆ بکەی لەسەر بەرنامەکە و لەسەر ئامادەکاریانەکان لە خولی ئیتاڵیا. ئامادەکاریانەکان. لەو بڕوادان لە چەند وەرزی داهاتووە باشتریش دەبێت لە بەرەوەی هەندێک یانە بەتەمای یاریگا دروست بکات ڕۆما بەتەمای یاریگا دروست بکات سەرۆکی ناپۆلی بەتەمای یاریگا دروست بکات ئەم یاریگا دروستکردنەوە وەکو وەکو یۆڤانتۆس و ئۆدەنێزی دارایەکی باش بۆ یانەکان بەدەستێنێت ئەمە ئاکاد یانەکانی ئیتاڵیا لە ڕووی داراییەوە باشن لەبەرەوەی ئاستی تاک داهاتی تاکەکەس لە ئیتاڵیادا زۆر خراپە و بەهۆی بوونی حکومەتێکی مافیاگەراییەوانێ لەوێش یانەکان ناوێرن پارێکی زۆر خەرج کەن و سەرمایەدارەکانیش ناتوانن ئەم یانانە بکڕنەوانێ هەرچەندە لە هەفتەی ڕابردوودا دەسەڵاتدارانی سعودیە نرخی یانی ڕۆمان تاقی کردوتوانێت بۆی ئەگەر بیکڕن ئەگەر بێتۆن گۆڕاکارانە ڕووبا خولی تاڵی بەرەو پێشتر دەچێت بەڵام ئەوەی کە ئێستا هەیە بەو ئاڕاستەیە کە خولی ئیتاڵی لە داهاتووە بەرەو پێشتری زیاتر بچێت و بتوانێت تا چەشنە بگەڕێتەوە سەر شکۆی خۆی. زۆر سوپاسی ئامادەبوونی بڕیارتا سەرنجەری وەرزشی کەناڵی ئاسمانی پەیام ئەکەم کە شیکردنەوەی بۆ یانەکانی ئەم وەرزەی خولی ئیتاڵی کرد. زۆر سوپاس بۆ ئێوە ماندوو نەبن. ئازیزانم ئەم بەرنامەیەشم پێشکەش کردن تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم هەر شادن.